دینو پایتەختی کوردستان هەمیشە ئەو قوتابیانەی کە لە 12 ئامادەی دەردەچن و هەمیشە ناوەندەکانی خوێندن وەکو پاداشتێک لە هەمبەر ئەو کۆنبرەی کە بەدەستیانەوە ئێستا لە زانکۆپی ماگاکان وەرگیراون مراسیمی ڕێزینانیان بۆ ڕێک دەخرێت. کۆمەڵگای شەهید فاخر مرگە سووری لاولێر لە مراسیمێکی تایبەتە جارێک تر سوپاس پێزانین و ڕێز خۆشویستی خوێنی بۆ ژمارێک لە قوتابیانی 12 ئامادەی قۆناغەکانی خۆی ڕاگەیاند و ئەمەی جێی سەرنجە بایخە بامەدەبوونی وەزیری پەروەردەی حکوومەتی هەرێمی کوردستان و بەرپرسانی وەزارەتی پەروەردە مەراسیمەکە بەڕێوە چوو. لاولێر راپۆرتەکە دەیبینین. کۆمەڵگای شەهید فاخر مرگە سووری پەروەردەی بە چاودێری بەڕێز وەزیری پەروەردەی حکوومەتی هەرێمی کوردستان هەسان بە ئەنجامدانی ئەم فستیڤاڵە بۆ پۆلی دوازە کە ساڵانە ئێمە وەکو کەلتورێک ئەم ئاهەنگە ساز دەکەین بۆ قۆناغەکانی پۆلی دوازەی ئامادەیی کە ئەمڕۆ نزیکەی 145 قوتابی تەخەرروجی کردووە لە کۆی ئەو 145 زیاتر لە 45 قوتابی کۆلیژی پزیشکی بەدەستهێناوە و هەروەها زیاتر لە 37 قوتابیش کۆلیژی ئەندازیاری و ئەوەی کە ئێمە دڵخۆشین بەوە کە ئەم قوتابیانە قوتابیەکانی ئێمەنە لە قۆناغی بنەڕەتیەوە واتە دروستکرا و پەروەردەکردنی ئێمەن. پەروەردەیی ئەوەندە ناوداریان هەیە ئەوەندە ئاست بەرزن ئەتوانم بڵێم چێتردەو کۆمەڵگە پەروەردەیانەی کە دایکان و باوکان بەدە. من قوتابی هێرین محەممەد لە کۆمەڵگەی شەهید فاخر مرگە سووری ئەم ساڵ قۆناغی دوانزەم بڕی بە سەرکەوتووی لەگەڵ بە یارمەتی دەستی کارگێڕی مامۆستایان من کە زۆر زۆر یارمەتی لێرمان بووین ئەم ساڵ قۆناغمان بە سەرکەوتووی بڕی لەگەڵ هاوڕەکان من هەمومان نمرەیەکی زۆر باشمان هێنا خۆمان زۆر خۆش حاڵ دەزانین کە ئەمڕۆش ئەویان بۆمان کردیە ئەو ئاهەنگە بە هەر لەلایەن کۆمەڵگەی شەهید فاخر مرگە سووری بۆمان کرایە زۆر بمان خۆشە.